ناوم بەهادین مستەفا ئەحمە، خەڵکی چینیانم، باوکم خەڵکی چینیانە، من لە سلێمانی لەدایک بووم. لە مناڵیەوە ئولفەتی بازارم گرتو، لەگەڵ بازارە خەریکم لە پێم گرتووە، توانیوم بێمە بازار، لە بازاڕ. وازشی لە خوێندن هێنا؟ لە وازیشم لە مەکتەبی شەویش تا مەکتەبی شەویش چووم خوێنم و لەبەر ئەوی در وەزعەکە وا بوو، ئەو عانە زۆر سەقافەت بە قووەت نەبوو. لەبەرەوە کەم کەزەی خوێن، کەم کەس ئەوەی بتوانە کاتی کرایە نەیە خوێن. پێ دەڵم هەڵەمەوتەی دەوری قاراغە حاجی مەلاسعی لە دەوری مەلیکیەوە لەم دوکانە. ناوەڵا ئەنوا وەشکاڵیشمان کردووە، ما نان و ماساومان ئەفرۆت، کردمان بە ترش و بەقاڵیمان تیا کردووە، هەنوا وەشکاڵیشمان تیا کردووە. ئەسەریشێ نەماهێنێتەوە، ئەمە تەقریبی لە 71ەوە دەستمان کردووە بە فافۆن و ئەوە مەوادی مەنزلی ناو ماڵ. وەڵا وەختی خۆی جوولەکان لەم ناوە لەگەڵ ئێمە تێکەڵ بوون و کاسبیانە کرد و شان بەشانی ئێمە، زۆر لە ئێمە چاکتر کاسبیانە کرد، چونکی ئەوان وریاتر بوون لە ئێمە. ئەم لێرە حاجی دەروێشە بوو، بەقاڵ بوو، پیاوی چاک بوو، هەموو پیاوی قەدیم. ئەوسا پیاوی قەدیم نەسیحەت بوو، لە باتی قسەکردن نەسیحەتی ئەکردی، قسەی ئەکرد نەسیحەتی ئەکردی، تۆ دەرزت لێ وەرەگرت. والله ئەوسا گەنج بوو، ئەوسا خۆشتر بوو، چونکە هیلاک نابوو، توانا هەبوو، تاقەتێ هەبوو، ئەوەنەش بە دەربەستەوە نەبووی. ئیشەکە لەگەڵ باوکتا، لەگەڵ باوکما ئیشمە کرد، زۆر هینم ناکرد زۆر. ئەمە ئێستا خۆم بووم بە مەسول، ئێستا زەحمەتترە. وەڵایی نەوەڵا لەوانەیە شێت ببم، چونکە ڕاهاتوو من 50 ساڵە لەگەڵ ئەمە ڕەفیقمە، هەر وەکو ڕەفیق هاتوین. بەخوا لە ماڵەوە ئیدارە ناکەم، لە ماڵەوە ڕۆژێ ئیستراحەت لە ماڵەوە ئیدارە ناکەم، ئیلا ئەبێ بێمە دوکان. جاری وایە هەتا تەعلیقم لێ گوێی ناهێ، ڕۆژە بۆ ئیستراحەت ناکەی؟ بابا من لەگەڵ ئەمە ڕاهات ئاوایە تشجا.